حکومەتی هەرێم لە گیرفانی هاوڵاتیاندا چاوکراوەیە و لە پێدانی مافەکانیشیان خەواڵوو. لە کاتێکدا سیستەمی ئیپسولە و دیجیتالکردن بۆ وەرگرتنی پارەی کارەبا بە خێراییەکی پێوانەیی جێبەجێ دەکرێت، پرسیارەکە ئەوەیە بۆچی ئەم تەکنۆلۆژیایە بۆ گەڕانەوەی پاشەکەوت و موچە فەوتاوەکانی فەرمانبەرانیش بەکار نایێت. حکوومەتی هەرێمی کوردستان ڕۆژانە چەندین پرۆژە ڕاگەیەنێک کە بۆ زیاتر تۆکمەکردن و شێوازی جۆرا و جۆری کۆکردنەوەی داهاتی زیاترە بۆ حکوومەت وە بەدەستکەوت بە خەڵکی کوردستانی ئەفرۆشێتەوە. ئەمانە ڕاستە ڕەنگە بۆ قۆناغی لە قۆناغەکانی ژیانی دەوڵەتداری گرنگ بن، بەڵام لەم دۆخەی ئێستا شتی گرنگتر و لە پێشتر هەیە بۆ خەڵکی کوردستان. ئاسانترین شدەوەی کە چەندین موچی فەرمانبەرانی کوردستان فەوتاوە و هەریەکە لەو فەرمانبەرانە ئیجبار کراون بەوەی هەژمارێک لە بانقەکانی دەسەڵاتدارانی کوردیا بکەنەوە کە ناوێن ناو هەژماری من. لانی کەم هەر نەیانتوانیەوە بەپێی ئەو بەرنامەی کە خۆیان هەیەە ژمارەی ئەو موچە فەوتاوانەی کە هی فەرمانبەران و لای ئەوانە بیخەنە سەر هەژمارەکانیان، تەنها وەکو ڕەقەم بۆ ئەوەی فەرمانبەرانی کوردستان دڵیان پێی خۆش بێ وە بزانن شتێکیان لە لای حکوومەتی هەرێمی کوردستانە. لە بەرچاوگرتنی لایەنی کۆکردنەوەی داهات لەلایەن حکوومەت و فەرامۆشکردنی خزمەت لاسەنگێکی گەورەی داراییە. یاساناسێک دەڵێت یاسا دەبێت پارێزگاری لە مافی هەردوو لا بکات، نەک تەنها ئاسانکاری بۆ دەسەڵات بکات تاوەکو قەرزەکانی لە هاوڵاتی وەربگرێتەوە کە خۆی چەندین ساڵە موچەی پاشەکەوت کراوی لای هەمان دەسەڵاتە. خۆی وایە حکوومەت پێشتر کە قەراری خۆی هەیە بڕیاری خۆی هەیە بۆ چۆنێتی دانەوەی پاشەکەوتی ئەو موچانەی کە قەرار ببیرێ بە فەرمانبەران خۆزگەبیری لەوە بکردایەتەوە کە چۆن ئەو موچە بڵین فەوتاوانە یا بڵین ئەو موچانەی کە نەدراوە بغراتە سەر هەژمارێکی بانکی کە جێگەی دەستخۆشی و جێگەی وەکوڵێ دڵخۆشی هەم فەرمانبەرانیشە لە لایەکترەوە. بەڵام تۆ ئێستایی هەموو فەرمانبەرێک لەم هەرێمی کوردستانەیە من زۆر بە دەقیقی نازانم، بەڵام ئەزانم سەر و 20 میلیۆن و زیاتر حکوومەت قەرزاریەتی. تۆ گەربی ئەمە بخەیتە سەر حسابەکەی دواتر بێ ئەم شتانەشی پێ بڵێ بەڕاستی وەکۆڵە خەڵک دڵی پێی خۆشە و خەڵک ئاسانکاری بۆ ئەکرێ و ئەتوانێت بڵێ من لەو پارەیە ئەو بەخەرجانی خۆم بەتەوە بەس تۆ لە کاتێکا موچەکەشی فەوتاوە لەم لاشەوە ئەڵێ ئاسانکاریەکەم بۆ چۆنێتی دانی قەرزی حکوومەت. وا دەردەکەوێت ئامانجی سەرەکی دەسەڵات تەنها پڕکردنەوەی خەزێنە بێت. هاوڵاتیان دەپرسن ئایا حکوومەتێک کە ئەوەندە ئازایە لە داهێنانی ڕێگەی نوێ بۆ وەرگرتنی پارە کەی ئازایەتی ئەوەی بۆ دروست دەبێت مافە خوراوەکانی خەڵکیش بگەڕێنێتەوە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.